ئەمڕۆ لە نێو یەکێک لە هۆڵە زۆر جوانەکانی بۆڵینگە، ئەمانەوێت لەم بابەتەوە باس لە تەکنیکەکانی بۆڵینگ بکەین و ئاشناتان کەین بە هەموو ئەو بابەتانەی کە گرنگە لە یاری بۆڵینگا ئەنجامی بەین. ئەمڕۆ ئەپرسین ئاخۆ بۆڵینگ وەرزشە یاخود بەتەنها یارییەکی چێژبەخشە؟ ئەو کەسانەی کە یەن سەردانی هۆڵەکانی بۆڵینگ ئەکەن چەندە گرنگە جلوبەرگ و پێڵاوی تایبەت بە نێو هۆڵەکانی بۆڵینگیان هەبێت؟ هەروا باسێکیش لەوە ئەکەین با بزانین ئەو تەکنیکانەی کە گرنگ بێ لە کاتی ئەنجامدانی یاریەکەیا ئەنجامی بەین چیە؟ ئەمانە و کۆمەڵێک بابەتی تر لەگەڵ ڕاهێنەرێکا گفتوگۆ کەین تا کۆتایی ئەم بڕگەیە بینەرمان بن. بۆ ئەم مەبەستەش لەگەڵ یەکێک لە ڕاهێنەرانی بۆڵینگا گفتوگۆکەین، ئەویش زۆر بەڕێز مامۆستا سەرخێڵ ئەسعەدە. مامۆستا سڵاو لێبێ، ئەم کاتەو باش. سپاس بۆ تۆ، سپاس بۆ ئەو کاتەی کە بە ئێمەت بەخشی. ئەمەوێت دەستپێکی گفتوگۆکانمان باس لەوە بکەم با بزانم بۆڵینگ یارییەکی تازەیە یاخود مێژوویەکی دێرینی هەیە ئەم یارییە؟ بۆڵینگ یاریی تازە نییە، تەقریبەن یاریی کۆنە، لە پێش زایینەوە میسڕییەکان کردوویانە، بەڵام وردە وردە لە ساڵی 1900ەوە بەم شێوازە یاری پێکرێ. زۆر باشە. کەواتە مامۆستا پێمان بڵێ بۆڵینگ وەرزشە یاخود بەتەنها یارییەکی چێژبەخشە؟ بۆڵین وەرزشە وەرزشە بەڵێ. زۆر باشە. بێگومان بۆ هەموو جۆرە وەرزشێک ڕەنگە چەند تەکنیکێک هەبێت، چەند مەرج و پێوەرێک هەبێت بۆ ئەوەی کە تۆ بتوانی زۆر بە باشی ئەو وەرزشە ئەنجام بەیت. پێم بڵێ ئەو تەکنیکانەی کە گرنگ بێ لە بۆڵینگا ڕەچاوی کە یاخود ئەو مەرج و پێوەرانەی کە گرنگ بێ یاریزانان کە یەن بۆ ئەنجامدانی یاری بۆڵینگ بیکەن چییە؟ پێش هەموو شتێک ئەبێ پێڵاوی تایبەتی خۆی هەیە بێ پێڵ بە پێڵاوی خۆیەوە یاری بکرێت. باشە ئەم شێوازەی ئێستای من گونجاو نیە بۆ ئەوی کە یاری بۆڵینگ بکەم کەواتە پێویستە. ئەبێ پێڵاوی تایبەتی خۆی هەیە. زۆر باشە کەواتە با پێکەوە بچین ئەو پێڵاوە تایبەتی کە تایبەتە بە بۆڵینگ منیش بۆ نمونە تاقی کەمەوە و لە پێی بکەم و ئینجا ئەو کاتە پێکەوە کۆمەڵە گفتوگۆی تر و هەروەها یاریەکەش ئەنجامەین. باشە مامۆستا مەرجە هەموو کەسێک کەیەت ئێوە ڕێنماییانەکەن بۆ ئەوەی کە پێڵاوی تایبەت بپۆشن بۆ ئەم یاریە؟ باشە هەموو قیاساتێکی لێ ئێرە؟ هەموو قیاساتێکی لێ. زۆر باشە کەواتە بۆ ئەوەی کە منیش بتوانم یاری بکەم وا باشترە کە پێڵاوێک بە پێ قیاسەکەی خۆم بدۆزمەوە. زۆر باشە من ئەمە تاقیەکەمەوە. مامۆستا مناڵ ئەتوانێت بۆ نموونە بەشداری ئەم یاریە بکات یاخود هیچ مەرج و پێوەرێکی تر هەیە بۆ ئەم یاریە؟ مناڵیش ئەتوانێت بەشداری بکات لەبەرئەوەی قیاسی تۆپی بچوکی مناڵانمان هەیە لێرە. بەڵێ. هەم پێڵاوەکەیشیمان هەیە. زۆر باشە تەمەن دیاری کراوە بۆ ئەم یاریە بڵێی لە تەمەنی ئەوەنەوە ڕێگە پێدراوە کە ئەم یاریە ئەنجام بەی؟ خۆی عادەتەن لە تەمەنی سەروو 6 ساڵەوە ئەتوانێ یاری بکا. بەڵێ. وەک دیاری کردن دیاری نەکراوە نەخێر. کەواتە مامۆستا ئێستا من ئامادەم بۆ ئەوەی کە یاری بۆڵینگ بکەم وایە؟ بەڵێ تەواو. زۆر باشە کەواتە فەرموو با پێکەوە بڕۆین. زۆر باشە مامۆستا ئێستا وەکو وتمان من ئامادەم بەڵام ئێمە ئەمانەوێت زۆرتر لەم بابەتەمانە بینەران و خۆشمان ئاشنا بین بەو تەکنیکانەی کە لەنێو بۆڵینگا ئەکرێت بۆ نموونە هەمیشە بە بەردەوام لەنێو هۆڵەکانی بۆڵینگا چەند تۆپێکی ڕەنگاوڕەنگ و جیاواز دەبینین پێم بڵێ جیاوازی ئەم تۆپانە لە چیایە بە تەنها ڕەنگەکانیان جیاوازە یاخود لە چ ڕووێکی ترەوە جیاوازیان هەیە و هەندێکیان ژمارەشیان لەسەرە؟ هەر ڕەنگە و قیاسێکی هەیە. باشە. بۆ نموونە ئێستا ڕەنگی زەرد قیاسی خۆی هەیە. قورسترین دانەیان چ ڕەنگێکە؟ لە قیاسی لە شەشەوە دەست پێکە هەتا شانزە. بچووکترینیان ئەم زەردەیە شەش قیاسەکە. باشە کەسێک کە یەکەم جاری بێ بۆڵینگ بکا تۆ وەکو ڕاهێنەرێکی بۆڵینگ چ ڕێنمایەک بکەی چۆن بۆ نمونە وا فێری ئەکەی کە ئیتر بە یەک جار هەموو تۆپەکان هەڵبا؟ ئەبێ پێش هەموو شتێک بزانێ قیاسی پەنجەی گەورە یا بچووکە ئەو تۆپەی کە هەڵێگرێ یاری پێکا ئەبێ لە وەزنی خۆیا بێ نابێ زۆر قورس بێ لەبەرئەوەی ئەزێتی فەقەرەکانی پشتی نەیە ئەبێ قیاسی خۆی بێ. باشە ئێستا. ئێمە قیاسەکان خۆمان لێرە دیاریەکەین بە پێی کەسەکە. باشە ئێستا بۆ من بۆ نمونە گەر بمەوێ یاریەک بکەم تۆ چ ڕێنمایەک مەکەی من چ تۆپێک هەڵگرم باشە؟ ئێستا تۆ سەیرەکەی بزانی ئەم تۆپە بۆ دەستی تۆ گونجاوە ئەم دوو ئەبێ بەم شێوازە بەم شێوازە بزانی گونجاوە بۆ دەستت. زۆر کەس هەیە بەم دوو پەنجەیە ئاوا هەڵیەگرێ بەم سیانە کەواتە ئەبێ بەم ئاوا بێ زۆر باشە کە تۆ بەم شێوازە هەڵت گرت ڕەنگە بتوانی باشتر سەیتەرەی بەسەرا بکەیت و بۆی کە تۆپەکان زۆرترین بۆڵینگ بۆ نمونە بخەی باشە مامۆستا باسێک لەوە بکەم بۆ نمونە بە کێ وترێ براوە لە بۆڵینگە شێوازی بردنەوە لەم یاریەیە چۆنە؟ ئەم یاریە بە خاڵە. باشە. لە سفرەوە تا 300 خاڵی هەیە. ئەگەر بە یەک جار. بە تەنها لە نێوان دوو کەسا ئەکرێ؟ بە تەنیایش ئەکرێ نەخێر. بە تەنیاش ئەکرێ. ئێ لە کێی بیتەوە بە تەنیا بیکەی؟ نا بۆ ئەوەی خۆت یانی مستەوای خۆت دەرکەوێ. وەک تەمرینێکیش وایە. زۆر باشە کەواتە ئەمە ئەتوانی وەکو وەرزشێکی زۆر باش تەماشای بکەیت چ سوودێکی هەیە ئەمە؟ سوودەکانی، یەکەم بۆ زاکیرەی مێشک وەک یاریە زاکیرەکان ئەوانەی کە وەک شەتڕەنج و ئەوانە ئەمەش جۆرێکە لەو بابەتە یانی تۆ دە پین دانراوە لەوێ تۆ قیاسی مێشکی خۆ لێرەوە تۆپە ئەنێری بۆ ئەو دە پینە باش کە تۆ دەیاخی ئەمە تەرکیزی خۆتە نیشانەی و تەرکیزت بە قوەتە. باشە ئەوەنەی تۆ بەدیت کردبێ ڕۆژانە ژمارەیەکی باش لە هاوڵاتی یەن بۆ ئەوەی کە ئەم وەرزشە تاقی بکەنەوە و ئەنجامی بەن؟ لە پێشترا نەخێر بەڵام سوپاس بۆ خوا ئێستا زۆر باشە. باشە تا چەند تۆ هەوڵی ئەوەو یا وەکو ڕاهێنەرێک کە کەسێک یەکەم جاری بێت بێت ئەم وەرزشە بکات ڕێنمایی تەواوی بێتی بۆی کە دواتر ببێت بە کەسێکی professional؟ وەڵا ئەوە حەز و ئارەزووی کەسەکە خۆی کەوتووە گەر حەزی لێ بێ و بێ بێ بە یاریزان ئێمە هاوکاریەکەین بە هەموو شتێک. مامۆستا تۆ چۆن بووی بە ڕاهێنەری بۆڵینگ؟ وەڵای من دەمێکەوتی بۆڵینگ لە سلێمانیە منیش خەریکی یاری بۆڵینگ. باشە کەواتە زۆر موشکیلەیە لەگەڵ تۆ یاری بکەین ڕەنگە تۆ هەر ئیتر هەر لە یەکەم ڕاوندا هەموو بۆڵینگەکان بخەی وایە؟ وا نییە یەکجار واش نییە. بەیەکەوە یاریە بکەین؟ فەرموو. زۆر باشە من ئەبێ ئەم تۆپە هەڵگرم وایە؟ باشە با بزانم با تاقی کەمەوە بزانم هەموو یەخەم یان لەوانەیە یەک تۆپیش نەخەم بێتە ئەم لاوە. مامۆستا ئاوا تەواوە یان ئەبێ زیاتر بچەمێیتەوە بێیتە ئێرە؟ ئەبێ لەم خەتە ڕەشە تێپەڕ نەکەی بۆ پێشەوە لەبەرئەوەی ڕۆن کراوە چەورە. باشە. ئیحتیمالی ئەگەر بۆچی بۆچی ڕۆن کراوە و چەورە ئەمە چ گرنگیەکی هەیە لەم یاریە؟ بۆ یاریەکە خۆی پێویست ئەکا کە چەور کرێ هەتا مەودایەکی دیاری کراو لە دوای ئەوە بۆیە حەرەکەی تۆپەکە ئاسانتر بێت. باشە مامۆستا بۆچی تۆ ئەم تۆپەم لێ وەرناگری یەکەم جار تۆ بیکەی بۆ ئەوەی هەر بۆشم تاقی کەیتەوە پێم بڵێ بڵێی پێویستە کا بەم شێوازە هەڵی بەیت. سەرچاو بەس ئەم تۆپە بۆ من نابێ. ئەوە بۆ تۆ نابێ باشە تۆپەکە ئەگۆڕی باشە ئەو تۆپەیان بۆ تۆ بێ بۆم ڕوون کەرەوە بزانم ئەبێ سەرەتا چی بکەی چۆن ئەو تۆپە هەڵی سەرەتا تا چەند پەیوەندی بەوەشەوە هەیە بۆ من ئەو کەسانەی کە ئیتر هەموو بۆڵینگەکان ئەخەن. ڕەنگە زۆر کەس بڵێ قوتی عەزەڵاتیان زۆر باشە پەیوەندی بەوەوە هەیە؟ نا نا پەیوەندی بە قوتەوە نیە یەکەم دەست ڕاهاتنە دووەم تەرکیزە. باشە بۆمان تاقیکەرەوە مامۆستا. ئاوا تۆپەکە ئەگیرێ بەم شێوازە. باشە. سەیری یەکەم دانەی ناوەڕاستەکەین بۆ بیکێشین بۆی ناوەڕاستە بۆی بتوانین هەمووی بخەین. جا زۆر کات ئەملا ئەولاش ئەکات تۆپەکان دەرەچێ لەسەر ئەو خەتەوە. زۆر باشە با من ئەم پرتەقاڵیە بۆتە تۆ توانی تاقیکەیتەوە باشە مامۆستا من زۆر زۆر دەمێکە پێشتر کردومە بەڵام زۆر دەمێکە تاقیم نەکردوتەوە پێش ئەوەی بێین بۆ ئێرەش یانی تاقیم نەکردەوە بۆی کە بزانم چۆنە و چۆنیم بۆیە ئەگەر هیچ تۆپم نەخست گلەیی مەکەن لێرەوە باشە مامۆستا؟ نابێت لەو خەتە ڕەشە بچیتەوە دیوە. ناچمە ئەو دیوە فێڵ ناکەم باشە. ئەها ڕێک بۆ ئەولا. باشە پەیوەندی بە چیوە بوو یەکسەر چوو ئەو سەر؟ سەیری کە تۆ ئاوا هەڵێی. ئەبێ بە ڕێکی دەسم بگرن. زۆر باشە باشە ئەمە لە چەند یاریە تر دواتر بۆ نمونە پێتەڵەن کە تۆ براوەی یان کەسێکی تر براوەیە؟ خۆی دە ڕاوندە دە ڕاوندە ڕاوندەکە تەواو بوو ماشینەکە خۆی ئۆتۆماتیکیان ئەکوژێتەوە. باشە مامۆستا ڕەنگە زۆر کەس هەبێ کە یاری بۆڵینگەکە زۆر گرنگی بەوە نەیا بڵێ بۆ نمونە تۆ وەکو ڕاهێنەرێک کە پێی ئەڵێ ئەڵێ ئەم تۆپە بۆ تۆ باشە. زیاتر بە پێی ڕەنگەکان بڵێ وەڵا من ئەمەیان هەڵەگرم ڕەنگە بۆ منە بەمە هەموو تۆپەکان بخەم پەیوەندی بەوە هەیە؟ ئەبێ قیاساتی دەستی خۆت بێ قیاسی باشە گەر قیاسی دەستی خۆم نەبێت چیە بێ؟ وەڵا ئەزێت ئەدا ئەزێت هەیە بێ پەنجەت احتیمالی هەیە پەنجەت بشکێ. زۆر باش. احتیمالی هەیە پشتت عەزێتی بێ. هەستەکەم ئەمە بۆ ئەو کەسانەشی کە بۆ نمونە سترێسن لایەنی دەرونیان نائارامە ئەو کاتەی کە یەن بۆ بۆڵینگ هەستەکەی ئیتر لایەنی دەرونیت بەرە بەرە ئارام ئەبێتەوە وایە؟ بەوەش باشە. زۆر باشە دەستەکانە خۆش بە مامۆستا سوپاس بۆ تۆ ماندوومان کردی جا ئێمە بەردەوام ئەبین لەگەڵ ئێوەی ئازیزا. لێرە چەند یاریزانێکیش هەیە کە بۆ بەسەربردنی کاتێکی خۆش هاتوون بۆ ئێرە کێبڕکێکەن لە گەڵ یەکترا. با بچین لەگەڵ ئەو یاریزانانەشا قسە بکەین با بزانین ئەوان تا چەند توانیویانە سوودێکی باش لە بۆڵینگ ببینن، با بزانین شارەزاییەکی باشیان هەیە یان هەر وەکو منن، لەگەڵمان بن. زۆر باشە وەکو ئەبینن لەنێو ئەم هۆڵەیە ژمارەیەکی زۆر باش یاریزان لێرەن زۆر بەتوانان زۆر بە باشی یاریەکەن ئەچمە لای یەکێک لە یاریزانە زۆر باشەکان لەو کاتەوە دیقەتی ئێم بە یەک جار هەموو بۆڵینگەکان ئەخا کاکە محەمەد چۆنی؟ تۆپێکم لەگەڵ خۆما هێناوە لەگەڵ تۆشا یاریەک ئەکەم ماشەڵا زۆر باشی ئەبینم بە یەک جار هەموو تۆپەکان ئەخەی دەمێکە سەرقاڵی ئەم یاریەی؟ تەقریبەن ساڵێکە. ساڵێکە ڕۆژانە زوو زوو ئەم یاریە ئەکەی؟ باشە. زۆر باشە هیچ تۆپێکت دیاری کردووە بڵێی من ئەم تۆپە هەڵەگرم زوو زوو کام ڕەنگەیان باشە بۆ تۆ یان کام قیاسەیان؟ بۆ من ئەمەیان زۆر باشە هەم وەزنێکی باشی هەیە هەم لەگەڵ قیاسی دەستی منە گونجێ کە ئەتوانم هەموو تۆپەکانی پێ بخەم. زۆر باشە هەرچەنە من مامۆستا وتی بەس ئەم تۆپە باشە بۆ تۆ ئەوانەی تریشم تاقی کردەوە زۆر باشە کەواتە ئەدی با پێکەوە بینین بزانین ئەم سێ دانەیە تۆ. زۆر باشە کەواتە منیش ئێستا تاقیەکەمەوە با بزانم شتێک فەرقم کردووە ئەتوانم یەک دوو بۆڵینگ بخەم. شتێ باشترم وەنیە؟ زۆر باشە کاکە محەمەد تا چەند لە کاتێکا تۆ کە ئەم یاریە ئەکەی هەستەکەی دەروونیان ئارام ئەبیتەوە؟ بەڕاستی بەڕای منەوە یاریەکی زۆر خۆشە تەرکیزێکی زۆری هەیە یانی ئەبێ مێشکە بخەیتە ئیش. زۆر باش. لە کاتی یاری کردنەکەیا تەرکیزێکی باشی هەیە. زۆر باشە دەستەکانت خۆش بێ تۆ یەکێ بووی لە یاریزانە زۆر باشەکان بەهیوای بەردەوامیت ماندوو نەبی ئومێد دەکەین لەلای خۆشمان وەرزشی بۆڵینگ گرینگیەکی زۆر زۆر باشی پێ بدرێ. چونکە وەکو ئەزانین وەکو ڕاهێنەرەکەشمان وەکو مامۆستاکەمان باسی کرد زۆر کات لە وڵاتانی دەرەوە ئەمە وەکو مونتەخەب یاخود چەند یاریزانێکی زۆر بەتوانا بەشداری پاڵەوانێتیە جیهانیەکانیش دەکەن. ئەم بڕگەیەشمان کۆتایی هات ئومێد دەکەین سوودتان لێ بینیبێ تا بینینەوەیەک تر بە هیوای ڕۆژێکی ئارام بۆ هەموو لایەکتان.